ئای لە تاویش قوجوانی تۆ جەرگ و دڵم کون کونن. ئای لە تاویش قوجوانی تۆ جەرگ و دڵم کون کونن. خاڵی گەردەنت جوانن، هوردن دەڵێ هەرزنن. چاو برۆ و برژانگت جێگەی سەرنجی منن. ڕووبەڕووی من هەڵایەن چاوت هێندە شەرمنن. ئەو قۆڵە ناسک و نەرمەت هەر قابیل بە بازنن، هەر قابیل بە بازنن. ئای من غەریب و غەمبارم، کوا وەکو تۆ دڵتەڕم. عشقی تۆ پیری کردم، وا شێواوە مەنزەڕم. توانم لە ماوەندەی لەبەر چاوت تێپەڕم. شێت و شەیدا جوانیتم بۆ پێت وایە بەدفەڕم. لەگەڵ قەوم و قیلەتان لەگەڵ هەمیان لە شەڕم. لە ڕێی جوانیت دەکوژرێم وایە بیر و باوەڕم. تا مردن بە هیوای تۆم یاری سینە مەڕمەڕم. خۆشە لە گەڕی شایی لە دەستتدا هەڵپەڕم. دەبا دنیا بزانێ وایە بیر و باوەڕم. لە مەیدانی هونەردا وەک بازەر و هەمەڕم. کامە شوێنەی عاسەیە دەبێ پێیدا تێپەڕم. بۆ خۆم بەندان دادەنێم بۆ هیچ کەس نییە زەڕم. من وەکو بەعزێکانم دژی ئاژاوە و شەڕم. بۆ خۆم چی پێ دەیڵم بۆ بە خەڵکی بوەڕم، بۆ بە خەڵکی بوەڕم. ئای ئێواران بە یادی تۆ ڕوو لە پارچی شار دەکەم. وا نەزانی بەبێەوە خۆم پەست و غەمبار دەکەم. وەک شێتانم لێهاتیا هەر بۆ تۆ هاوار دەکەم. لەبەر چاوی تۆ نەبێ لە هەولێرێ بار دەکەم. چاو کاتەی پێک دەگەین دایمەن ئینتیزار دەکەم. هێنە لە خۆم بێزارم نەفرەت لە ڕۆژگار دەکەم. یان دەبێت تۆ بۆ منی یان خۆم گرفتار دەکەم. لەسەر ئەو چاوە بازەت پشت لە کەس و کار دەکەم. سندم خواردێت دەتهێنم لەو کاولەت ڕزگار دەکەم. بابدا تۆم نەداتێ من دەردی تیمار دەکەم. دێمە پێش دەرگای ماڵتان سیلاعەکەم سوار دەکەم. سەرفی شەشی تێدابی هەمووی لێ بەتار دەکەم. شەرت بیاتوم نەدەنێ دنیای ئاگادار دەکەم. بابت و خاڵ و مامت هەمیان شەرمەزار دەکەم. بۆ ئەمە پاقلاوەی دنیای ئاگادار دەکەم. لە خۆشی ئەو گۆرانەی یەک بە خۆم هاوار دەکەم. ئای سەر تۆ با لە هەولێرێ دەردت لە ژیانم خانزاد. هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەرات. خەڵکی لە کەیف و سەفان منیش دڵتەنگ و ناشاد. خدایە هەر تۆ گەورەی هەر تۆم لێتن لە فریاد. هەتا ئەو قسە بۆم نەبی لە ژیان ناکەم بایە مراد. لەسەر سینجی دەخەوم هەر وەک لۆ شەک و لبات. خوانەکە بۆ من نەبی دەبمە عەشاش و محتاد. گۆران عازی ڕۆستەم قەت قەتم ناچێ لە یاد. لەگەڵ خۆشەویستەکەی دووربی لە فتنە و فەساد. لەگەڵ ئەو ئاڤانخانەی خوایە بگا بە مراد. ئای لەڵای چەپکەن نێرگزا لەناو گوڵ و ڕیحانان. خۆگەردەنی نابینم لەبەر مۆری و مەرزانان. چەندم جێژوان لەگەڵ بەست لەناو عەوشە و هەیوانان. خۆشە لا مێزگری هەموو شەوی زستانان. دڵدارم خۆشەویستم بە من مەگرە بەهانان. لەسەر هیچ و خۆڕایی بۆ لێم کەتێ گومانان. سندم خواردێ تامامم. لانادەم لە پەیمانان، جوانی وەک تۆم نەدیتیە لە ناو هەرچی و گۆرانان. وەرە دەستم دەستۆکە بە شوێرایی بێگانان، هەڵت دەگرم و دەڕۆم دەچمە دۆ ئەرزەی سیانان، دەچمە دۆ ئەرزەی سیانان. ئای واز دەکەم گۆڕاوی وەکو جاران نەماوی، چەند ساڵە لە دوا دوێڵم بای غەریبی و داماوی. شێت و شەیدای جوانیتم بۆچی لە من تۆراوی، وەکو من شەیدای تۆمەم کوا تۆ و هەسووتاوی. خوانەکە بۆ من نەبی شێت دەبم بە تەواوی، دنیا مەرگ و مردنە بۆچی ئەندە پۆزاوی. وەرە ئاوێزانت بم هەتا کەی خاوی خاوی، هەڵت دەگرم و دەڕۆم دەچمە هێلەوە و سیاوی. هەر کەس لەو کچەی لە من کا خوایە ڕەش بێ هەناوی، داڕوا بە ناز و فیزا بوویتە کۆتری هەنلاوی. لەسەر ئەو کچەی شەڕیانە ئۆرمزیار و سنجاوی، هەزار ماشاڵڵا جوانە باڵای وەکو لاولاوی. ئەفگەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و گوڵاوی، ئەی هەی بە قوربانت بم کارمان زێزور گەزراوی. بۆ ئەمە پاقلاوەی لە بوون لە پیاوی، دووبارە بۆ ئەمەیە واتی مەسڵاوی. نەسیحەتێکت دەکەم لە جێی بگرە تاماوی، بەقا بەسێ کەس مەکە هەتا لە دنیا ماوی. یەکیان خەڵکی پۆزاوی بەچە بازی سەنتاوی، ئەوی دی ئەو لە گامەی دایمە دەکا ماستاوی، دایمە دەکا ماستاوی. ئای سەر تۆپە لە هەولێرێ دەوای دەردم نەزیرە، خۆشم دەوێی بەدڵ و گیان هەموو دەم تۆم لەبیرە. لە تاویش قوزوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە، بۆ خوازبێنیت دەنێرم سیسەید و شێخ و میرە. بابدە تۆم نەداتێ زاڵم و بێزەمیرە، شێوەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە. نەعبەینی سنگ و مەمکت ئێستا پیا دەڵێ شیرە، چەندەت لە گەرمی جوانە زێڕ و خەنا و کەولیرە. شادی کاک گۆرانی بەرزن بە قەوم و تیرە، بۆ ئەمە پاقلاوەی قەت پێی ناڵم فەقیرە. ئەمن ئەمەم خۆش دەوێ جێگای ڕێز و تەقدیرە، بژی ئەمە پاقلاوە ئەو کوڕە ڕۆشەمبیرە. هیچیان وەفایان نییە ئارەق و ئێشی و بیرە. ئای لە سەری سوخۆڕایی بۆ لێم زیزی چاو بەخمار، ئەو ساڵگەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار. بۆچی جارێ ناپرسی لای منێکی بریندار، دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بدرێم لەدار. خوانەکا بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار، گەردی عازی گەردی ناوەکەی دەکەم تۆمار. بۆ ئەحمەد گەردیە بە تۆ دەکەم ئیفتیخار، ئەو دانەرەم خۆش دەوێ هەر پایەدار بێ زرار. بۆ ڕێکان گەردیە بەو ناوانە دێمە خوار، ئاگای لە گۆرانی وێ خالقی پەروەردگار. بۆ ئەمە پاقلاوەی یاخوا نەبی شەرمەزار، لەو خودایم داوایە قەتت نەبینم غەمبار. نەسیحەتێکت دەکەم لە یادی نەکەی هیچ جار، هەت بۆ خەڵکی بێگانە پشت نەکەیتە کەس و کار. نەکەی دۆستاتی بکەی لەگەڵ ئینسانی غەدار، هەتا بە چاو نەیبینی تاڵی و مەینەتی ڕۆژگار. لە دۆستاتی بەعزێ کەس ناڵێ تۆ بە وەستەخوار، پێشینان لەوها دەڵێن سوێندم بە پەروەردگار. ئەوەی دەست لە کونان وەردا پێوەی دەدا تو لەمار، مەسەلەی پێشینانە گۆترایە لە کوری دەوار. دەڵێن دوو شت پەسند نین هەم لە دێهات هەم لە شار، یەکیان ژنی کۆرپەلار یەکیان ساڵی دوو بەهار. دووبارە بۆ ئەمەی بە تۆ دەکەم ئیفتیخار. گۆران عازی ڕۆستەم خودای بێتن ئاگادار، دۆستی کاک ئەمەیە و قەتی نەبینم غەمبار. ئای لە مێژە شەیدایەچین وەچی گوڵ و پەپوولەی، یارم بەزەی نایێ بەو دڵە مات و مەلوولەی، لەسەر شانی ئاڵۆزە جوان ئەو زولفە لوولەی، لە هیچ کوێ ئارام ناگرێ ئای لەو دڵە عەزوولەی. ئەی فەلۆ بەژنێ باریک داویانە بەو شەموولەی، شەو و ڕۆژێ لە دوایتی هەر وەشی تاژی و توولەی. خۆشە لە باڵای باڵم ئەو شۆوە گەردەلوولەی، هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی شەمشوولەی. بۆ ئەمە پاقلاوەی دەیڵێم بەو جەوەفوولەی، گۆران عازی ڕۆستەم وا دەیڵێم بەو ئوسوولەی. سڵاو لەو کوڕە مەعقوولەی. ئای بەین و بەین نەڵا جوانی گوڵاڵە یەر چار وەرزی، دەڵێ عۆری ئاسمانی دابەزیتە سەر ئەرزی. لە عومری منداڵیەوە عەشقم بە باڵای بەرزی، هەر چەند جاری دەیبینم لە شەرمانە دەلەرزی. خۆشە ئارەقەی گەرمی بە لێوان لۆ بمەرزی، گەردی عازی گەردی هەر بژی بە سەربەرزی. بۆ ڕێکان گەردیە یەکەم مەردی سەرارزی، لەبەر ئەمە پاقلاوەی دەیڵێم وەک عەسەن دەرزی. تۆبەی لە پانیاوی بکەم هەتا ماوی نەیمەرزی.